وی ورگتنا پیزن زتل سر باران بارینا ایرو و چند روزن در باز بودا ده ماندم ده افله ین کول چندین ده ورن کولسن پیدا موین به تایبت لس نور سلیمانی و اداره گرمیان کو چندین لهی پیدا بون ورگتنا پیزن زتل سر باران بارین و لهیان ناب اوی کرا سقول استودی مل سلیمانی دار حسن ریو بری کش ناسی سقناسیا سلیمانی پمره افدم تباش کاک دارا ام باران بارینا تاکی بردوام بیت سلاو رزم بو سردم کارمندانی نالیا و برزانی پشتی کامیرا که لسردم چش جنگی یکانی سلیمانی و کشناسی دا بسرد من دکنو بله ایم هلم کنال برز و سرطایی هفته رابلو آماج من دا با کاریگری دو زنجیر شپولی باران بارین بو ناوچکانی حریم کرسان که ایچی کن لدریای سور و لباشور و حت بو ماوی بینینی کم کرد بو به هوی بونی خول بارین لناو شپول کده و دوینی او شپولی باشوری عراق لوازی تیه که او شپولی دو همین لدریای ناو راست و حت بو و نوچکانی حریم کردستان لباکوری حریم و که بو هوی دابارینی باران بارین و ترزل نوچه شاخابه کن و هور بروسکو چخ ماخشی لگل دابو دل خوش کره بو او رجی باران بارینه تا ام بروار لگل برسان قصا کم بری سو سی و سی ملی متر باران داباری و که وکو کردواری خومن پیدلین پلی داو بله لسه تا سری حریمی کردوسان پلی داو به طیبتی ناوچه گرمیان بارانه که زیاد لپیویستی خوی لیه دا باری و که با آوی سرزوی و جرزوی کاریگری زور باشی هه بله که داره مترسیکانی ام لافاوا چین؟ اما لهمو لیدوانکان من بود از گخانی را گیندن پیش بینی بکین لسر لافاو رجی باران باری نکه زور دا بی بلافاو اگه داری دیدین به حولاتیان به دزگاهانی فریاکوتن و لهم کنال برزه شو که اما سی ام جاره لم شپوله دامن لم کنال برزه و قصاکم اگه داری بین به حکمتی حریم کدوسان با سرجم کار سروشتیکان لافاو بفردابارین ریگه بندن کشکانی تری سروشت آمده باشی هبید با پاراستنی سر و مالی حولاتیان ولو کاری که سروشتی ریگه لینا جیرید بلام آمده باشی هر بوب کرد بو او کشانی که رو بر روی هاولاتی انده به تو به تایبتی لشار و شارو شکنده لروی آورو و لروی مجاری و به آمده باشی بوب کرد هل سر تای ورز و ایم آماجه من دابو که به آمده باشی هبید بو او کشانی که رو بر رو منه به تو لکاتی دا بارینی باران باری نکده بله که داره چون رگری بگرید بو کم کرنوی مترسی ام لافوانه برزم لسالی پنجاکانده که سلیمانی همو سالگ امشار ابی بی به مزبله یا به بومبا یا به آگر یا به بارانی پلا بله امان پیش بینی اویان کرده بو که سلیمانی مترسی داره لروی لافاو صده یکیان دروس کرده بو که استه بو تناو جرگی شاری سلیمانی جاده سی متری که خوار سی متری که صده یک بو دروس کرده بو او لافاو با بورانی که احات خوار بو ناو شاری سلیمانی گلی ادایه و ایسا بلی صدش نکره بلان پیویسته مجاری و قناطرەکانی لە هەموو شار و شارۆچکەکانە ساڵانی رابرو شارەوانی سلێمانی بە دەستخۆشیەوە لە وەرزی پێش باران باریندا هەڵ ئەسان بە پاکردنەوەی مەجاریەکان ئامادە باشییان بۆ ئەکرد بەس سوپاس بۆ ئێزدان کە شاری سلێمانیش سلۆپێکی خۆی هەیە کە کێشەی پەنگ خواردنەوەی ئاو لە زۆربەی زۆری کۆڵان و جادە و ڕێگاوبانەکانە کەمترە بەڵام بەداخێکی گرانە ئەو شوێنانی کە سلۆپیان نییە بارانی تی ئاباریەکو هەولێر کەرکووک خانەقین کەلار کفری تەختاییە ئەگەر باران بارێ دەبێتە هۆی کێشەی لافا و زەرەر و زیان گەیاندن بە هاوڵاتیان لەسەر و ماڵ بەلێ کادارە دروستکردنی بەندا و مەترسیەکان کەم ئەکا تا چەند حکومەتی یاریمە کوردستان هەوڵی داوە بو کم کردنی مترسیکانی لافاو هول دوا بو درست کردنی بنداو آیا حکومت هولی باش دوا بو درست کردنی بنداو کان؟ نه بداخل چی گران و من لنوتکان و آماجم دابو با کاریگری نوسین یکم نوسی بو لسر او جیانی روزانه مرو که گرنجی که پیویست ایمه او گل بدینه و بارانه او گل بدینه و بسر جم او چمو رو بارانه که همانه چون که مترسیکانی کم بونه او لسال 2000 به دو دیاری ادال حریم کدوسانج ده به حقیقت سکی من هاته دی ده بو اهل لسال نوتکان و لکابینی یکمی حکمتی حریم کدوسان و ایمه براپور ده بو منه که آوکانی چمی قلیاتان و آوی چمی چومان و آوکانی بو نمونه احمد آوا ده توانده بنداوی لسه دروس کره بلام لم کابینی حوتا پی موابی حکمتی هریم بیری بو او هات که چند صد یک دروس که بلام او صدانی که دروسیش کراون وکو پیویز نین ده بو اکوالیتی برز بید باش بید چون که اگه دارین ایمه وکو او صدانی که دروس که تا اساس 400 به هوی دابارینی باران بارین او نازم دیزاینکی خراپه شوینکی خراپه
ئیشی کارەکەی خراپە لافاو بارانێ بە خۆی بۆ دروستکردنی گلدانەوەی ئاو لافاوە کەچی لافاوە گەبارێت سەدەکانێ بە ئەبێ کوالەتی باشی بۆ دروستکرێ هیوادارم حکومەتی هەرێم بیرێک لەوە بکاتەوە حەساد الماء لە هەرێمی کوردستانی شە ئەستەوە دەست پێ بکە ئەشتە نەچوە بچێ ئەم بارانە و بە ئاوەی کە ئەڕوا چونکە ئاوی دەچلە و فرەهاتیش بە هەمان چێوە کە دێنە عێراقەوە بەداخێکی گرانەوە لە سەتا پێنج سوود لە ئاوی فرەهات وەرناگیرێ هەمووی دەچێتە دەریاوە بەبێ بەلاش دەڕوات دەبێ ئێمە بیرێک چونکە ئاو لە نەوت گرنگترێکە بۆ ژیانی ڕۆژانەی مرۆڤ چ لە ڕووی بەکارهێنانەوە چ لە ڕووی کشتوکاڵ و ئاودێریەوە دەبێ ئێمە بیرێکی وا بخەینە ئاراوە دیزین و پلانێکی وادا برین کە ئاو دروێنەی پێڵێن حەساد الماء دروێنەی ئاو بکەین بۆ هەرێمی کوردستان بۆ ئایندا نەک بە تووشی کێشەی کەم ئاوی بین دەشت بین بەلەکەدار ئەو بەندەوانەی کە هەن لە سنووری سلێمانی سنووری گەرمیان ئایا مەترسی لەسەر ئەم بەندەوە هەیە ئایا ئەو بەندەوە ئەتوانن ئاوی زیاتر گڵ بدان ئایا ئەتوانن بەرگری لەم لافەوە بگرن من بە حقیقەت مترۆلۆجیم هایدرۆلۆجی نیم بەڵام وەکو تەخەسوسێک پەیوەند بە کارەکانمانەوە کە ئەو شوێنانی کە بارانی لێ ئەبارێ و مەزمونەت ئەمتار بۆ مناطقی کشتوکاڵی پێویستە ئەو شوێنانی کە ئەتیمادی لەسەر ئاوی ئاودێریە سەدی تیا دروست کرێ بەڵێ من ئاگادارم پێم وابێ نزیکەی 28 سەد دەرچووە کە دروستکرێت لە سەرچەم شار و شارشکانی هەرێمی کوردستانە و پێم وابە یەکدوانێکیان کەوتوتە بواری جێبەجێکردنەوە چەندین ئەکەوێتە سنووری شاری سلێمانیەوە بەڵام هیوادارم ئەو سەدانێ کە دروستەکرێت بە کوالێتی باش دروستکرێت چکە ئەوەی چەمی دێوانە بوو پێم وابێ پار لە عینەن وەرزا بوو کە بارانێکی بەسی داباری سەدەکە ئاو بردی و مواد و ئالیات و شتەکانیشیان ئاو بردی تێناگەم ئەو بەڕێزانێ کە کارەکەن لەم ئیشانەدا بیر لەوە ناکەنەوە ئایا ئێستا تەسەوری ئەوە بکەی ئێمە من ساڵێ وەکو پێشبینیەکەم ئەمساڵ ساڵێکی سەختە بێ ئەمساڵ ساڵێکی باراناوی دەبێ ئەمساڵ ساڵێکی بەفر دەبێ دەبێت لە ئێستەوە حکومەتی هەرێم ئامادە باشی بکات لە وەختی بەفرکار ڕێبەندان دروستە بێت بۆ ئەو ناوچە ناحیەکان چی بکا باشە ئێبێ پێشبینی ئێمە لەسەر ئەو شتاناکەن لەبەرەوە ئەوانی دەبێ پێشبینی ئەوە بکەن ئەو سەدەی دروستیەکەن ئیستیعابی چەند ملیار مەتر مکعب ئاو دەگرێت ئیستیعابی ئەوە بکەن نەک کە منیمەمەکەی دانێن مەک زیمامەکەی بەلانی کەم دابنێن بەڵام بەداخێکی گرانەوە ئەوە نەچوێتە بواری جێبەجێکردن تا ئێستا چەند سەدێک ئاو بردوێتی لە بەرەوەی تەسەوری ئەوە ناکەن ڕێژەی ئەو بارانبارینە بۆ ئەوە بێت کە ئاو گل بداتەوە بەڵێ کاکدارە ئەم شەپۆڵای بارانبارین و هەرێمی کوردستانی گرتووە تا کەی بەردەوام دەبێت ئێمە لە ئاماژەمان پێدا بوو لە سەرەتایی هەفتەی ڕابردوو کە کاریگەری ئەو شەپۆلە لەسەرمان دەبێت تا کۆتایی هەفتە بە حقیقەت لەم ڕۆ بەدواوە ئەگەری ئەو هەیە بۆ ڕۆژانی شەممە و یەکشەممە و دووشەممە کەش و ئاوهەوا خۆش بێت و پێدەچێت بۆ ڕۆژانی چواری مانگ شەپۆلیچکەی بارانبارین ڕووکاتەوە هەرێمی کوردستان کە خۆشببختانە مژدەیە بۆ دانیشتوانی شاری سلێمانی و دەوروبەری و هەرێمی کوردستان ئەمساڵ پەڵا لە وەختی خۆی دادای ئێمە کوردەواری خۆمان پێی دەڵێن لەم وەرزەدا لەم مەفترەیە ئەلێن سەرپەڵا بە مەعنای پەڵی داوە لەسەر لەم شار و شارشەکانی هەرێمی کوردستان ئینشاڵا ئەم باران و ڕەحمەتی کە داباریوە ئەبێ بەخێر و بەرەکەت بۆ هەرێمی کوردستان بەڵێ کادەر ئەم شەپۆڵی بارانباری مەترسی هەیە ئەو مەترسیش لە چ شوێنێک هەیە بەنسبەت مەترسیەکانی بارانبارین دایمە هەر هەیە بۆ هەموو شوێنێک نەک لە ئێمە مەکارێکی سروشتییە کە ڕێگەی لێناگیرێ بەڵام وەکو ئاماژەی پێدەکەم دەبێ حکومەتی هەرێم و لایەنە پەیوەندیدارەکان لە وەرزی بارانبارین لە وەرزی خۆڵبارین لە وەرزی ڕشەبا ئەو کارە سروشتیانەی کە ئەدەبێت تیمی ئامادەباشی هەبێت بۆ فریاکەوتن لەو کارە سروشتیانەی کە ڕوو ئەدەن لە ناوچەکاندا چکە لە وڵاتانی جیهان ئەوروپا 24 سەعات بارانی هەیە بەفری لێ دەبارێ بەڵام کاری خزمەتگوزاریەکانیان هەر بەردەوامە ئامادەباشییان هەیە بەڵام بەداخێکی گران و لای ئێمە شاری سلێمانی زۆر باشترێکە لە سەجەم شارەکانی تری عێراق لە ڕووی فریاکەوتن و خزمەتگوزاریەوە بۆ هاوڵاتیان بەدەنیەوە چ بەڵام لە هەندێک شار و شارۆچکەکانی ترە ئەو خزمەتگوزاریانە کەمتر پێشکەش بە هاوڵاتیانەکرێ هیوادارم حکومەتی هەرێم لەسەر هێڵ بێت بۆ کەمکردنەوەی مەترسیەکانی هەموو دیاردە سروشتیەکان کە ڕوو ئەدەن لە هەرێمی کوردستاندا بەلەکادارە پێشبینیەکانی ئەمساڵ چین دەربارای بەرامبارین و بەفربارین ئایا ئەمساڵ جێواز لەگەڵ ساڵەکانی تر بەرامبارین زۆر ئەبارێ ئەگەر بەرامبارین زۆر بێ مەترسی ئەم بەرامبارینە پەیاکە بەرامبارینی زۆر من وەکو لە سەرەتای قسەکانمدا باسم لەوە کردبوو بەپێی پێشبینیەکانی ئێمە و شارەزان لە بواری کەشناسی ئەو سەنتەری کەشناسی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئاماژە بەوە دەکرێت کە
ئەگەری ئەوەهەیە ئەمساڵ بۆ وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕێژەی بارانبارین و بەفر وەک پێویست دابارێ بۆ ناوچەکانی ڕۆژهەڵات ناوەڕاست کە مەژەیەکین لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەڵام لێرەدا ئەگەرێکی بۆ دائانین ئێمە چونکە گۆرانکاریەکانی کەش و ئاوهەوا و احتیباسی حراری گڵۆبەروەرمین و تێکچوونی ژینگە کارێکی وای کردووە ئێمەی پێشبینی کەران دەستەوەستانمی لە دەستنیشانکردنی ڕۆشی کەش و ئاوهەوا بۆ نمونەکە من دەڵێم ئەگەری ئەوە هەیە لە بەیانیەوە کەش و ئاوهەوا خۆش بێت بۆ ڕۆژانی یەک و دوو سێی مانگ کەش و ئاوهەوا خۆش بێت پلەکانی گەرماگ بەرز بێتەوە بەڵام لە هەمان کاتی تا شەپۆلێکی نامۆی بارانبارین دێت یان چەپۆلێکی خۆڵبارین دێن یان چەپۆلێکی ڕشەبا دێت ئەمە بەهۆی گۆڕانکاریەکانی کەش و ئاوهەوایە بەڵام ئەمەش وای کردووە کە پێشبینیکەران دەستەوەستان بن لە دەستنیشانکردنی ڕەوشی کەش و ئاوهەوا چونکە جاران کە پێشبینیمان دەکرد بۆ 24 سەعات 48 سەعات 72 سەعات ئێستا بۆ 24 سەعاتەکە و 48 سەعاتەکەش دەقیق و لە 100% بەڕێک و پێکی دەرناچێت بەهۆی ئەو گۆڕانکاریانی کە ڕوویداوە لە کەش و ئاوهەوا و چینی بەگاوادا. بەڵێ کاکدەرە، بۆ ئامادەکاری وەکو پێویست ناکرێ بۆ بەرگریکردن لە لافا و بۆ پێشبینیەکانی بارانبارین؟ ئەفوم کە تێنەگەیشتم. بەڵێ، بۆ ئامادەکاری پێویست ناکرێ بۆ بەرگریکردن لە لافا و بۆ خۆ ئامادەکردن بۆ وەرزی زستان و بارانبارین؟ لە کێشەی لافا وەکو ئاماژەم پێکرد لە 100 تاسەری جیهاندا لافاو دەبێت بە تایبەتی وڵاتانی جنوبی شەرقی ئاسیا دایمە باران دەبارێت. کێشەی لافاویان هەیە کە کاریگەری خراپی هەیە لەسەر ژینگە زەوی کشتوکاڵەکان ناهێرە ئاوی خواردنەوە تێگەچێ. لای ئێمە سوپاس بۆ ئێزان ئەو کێشانە کەمترێکن کە ڕوو بدەن، بەڵام بەرگریکردن لە لافا و شتێکی مەحاڵە تەنها و تەنها ئەوەیە کە سدو دروستکرێ بۆ نمونە لە سلێمانیدا لە پەنجاکانە ئەو سەدەیان دروست کردبوو. کێشەی لافاوەکەی کەمتر کردبووە بەڵام ناتوانی بەرەنگاری تەواوی لە 100% ئەو لافاوە بیت. بەڵام هەرچۆنێ بێ ئامادە باشی بۆ بکرێت چاترێکە لەسەر ئەوانە. ئێمە دەستگاکانی ڕاگەیاندنەوە ئاماژە ئەبەوە دەدەین کە لە وەختی بەفرباریندا بە تایبەتی شۆفێران لە ڕێگاکانی دەرەوە مامەڵە لەگەڵ ترافیکا بەڕێکوپێکی بکەن، لە وەختی باران باریندا شۆفێران مامەڵە لەگەڵ ترافیکا بکەن بە بەکارهێنانی فلچە و ڕێک و پێک بێ کوالێتیان باش بێ. وەڵەو دەستخۆشکاری لە بەرەوبەرهاتی هاتوچۆی سلێمانیشەکەم لە سەرەتای وەرزی باران باریندا ئاماژە دەدات بۆ شۆفێران کە لە ڕووی تایەکانیان ڕێک و پێک بێ بۆ وەختی بەفر فلچەکانیان ڕێک و پێک بێ ئینشاءڵا هەرواژە بێت. بەڵێ، زۆر سوپاس بۆ دارە حەسەنێ بەبەرێ کەشناسی سەقانە سلێمانی کۆپاوەکەی ڕاستەوخۆ لە سوودیمە.